ئەنجا دوای ئەوە سەعات 8 دەکرێتەوە هەتا سەعاتێ چۆڵ نابێ، سەیدەرەکە شەڕە ئاوێنێ، سەیارە دەعامەکە. پارە وەرە گیرێ حەرامە خورێ تەعدا ئەکرێ لە سایەق، بە چاو خۆمان بینیومانە تەعدا کراوە لە سایەق. جەنابت وەک شۆفێرێکی بارهەڵگر ڕۆژانە لێرە تووشی چ کێشە و گرفتێک دەبنەوە؟ سەرەتا دەست خۆش کەناڵەکەتان لێکەم تکا تا ئێرە ئەزیەتان کێشاوە. ئەمە کێشەی ڕۆژانەمانە کە سەعات 5 بۆ 6 بەیانی ڕادەوەستین هەتاکو 8 بەیانی بۆ 9 بەیانی یا ئەوە تا 8 دەکەنیانتان و ئەمە بە ئارەزووی خۆیانە کە لێرە ڕامانەگرن و هیچ حسابێک بۆ ئەم شۆفێرانە ناکەن و هەموو سارەکان ڕادەگرن و قەڵەباڵغێکی زۆر ئەنێنەوە و چەندها جار حادیسە لەسەر شارەکان دەبێت و بەڕاستی خەڵکیان بە تەواوی ئیزعاج کردووە و هەروەک وتم ئەو کێشەکەمانەکە هەموو ڕۆژە لێ ڕامانەگرن و خەڵکیان ئیزعاج کردووە و ئێمە بارەکەمان تقریبا بۆ نیو سعات سعاتێک هەرەوەنە ڕێگاکەمانە ڕۆژان لێرە سعاتێ 2 سعات لێ ڕامانیانەوە تا ئەمانەمان نشکە ناو ئەم زەحامەوە و ئیتر تۆشی زۆر کێشە ئەبین بەسای ئەمانەوە. بۆ گشتی نزیکەی چەند شۆفێری بارهەڵگری قوم و چەگلە بێ لە کەرکوک لەم خەتە هاتوچۆ دەکەن ڕۆژانە؟ بە تایبەتی دیاری نەکراوە، بەس ئەو پەڕی 70 بۆ 100 سارە 120 سار هەر ئەوە نەدەبێت کە ئیشی قوم و چەگلەکەن لەم ڕێگایەوە و هەمووی قوم و چەگلەوە کە لە هیچ شتێکی تێ نییە و بارەکەمان زۆر ئاسایە و هەمووشی بۆ ناو شار و نزیک شار و دەرەوەی شارە. کێشەکەمان ئەم سەیتەرەیە، ئێمە قوم و چەگل بارەکەین، ئیتر کێشەکەمان ئەم سەیتەرەیە تا بەیانیان 8 نایکەنەوە، ئێمە داخل ناو شارە بین، جار وایە ئەچینە ناو شار مرور ئەمانگرێ ئەڵێ بۆ سەعاتە شات و دەبێ 12 شەو بی بۆ 7، ئێمە سەعاتەش سەیتەرەکە کرێگە داخل ناو شار بین، ئینجا مرور ئەمانگرێ ئەمان با بۆ حیدز غرامەمان بۆکە. ئەنجا دوای ئەوە سەعات 8 دەکرێتەوە هەتا سەعاتێ چۆڵ نابێ، سەیدەرەکە شەڕە ئاوێنێ، سەیارە دەعامەکە، تووش هەزار کێشە دێین لەم سەیتەرەیە. ئێمە داواکەمان ئەوەیە سەیتەرەکەمان بەیانیان زوو سەعات 6 بۆ بکەنەوە، دەست خۆشیان لێکەین، ئیتر هیوادارین ئەو سەیتەرەکەمان بۆ چاک بکەن. بەڵێ ئێمە وەک شۆفێرێکی باڵگی ئەم سەیتەرەیە لە سەعات 8ەوە هەتا سەعات 8ی بەیانی داخرێ، لە دوای 8ەوە ئەکرێتەوە. بە بۆنەی چیەوە؟ جار وایە ڕێمان لێگرین، ڕێگریمان لێکەن، سەیارەکانمان پێ فەحسەکەن، شیشمان پێ لێدەن، ئەڵێن ئێوە باری قاچاختان بار کردووە لەم سەیتەرەیە، پارە وەرە گیرێ حەرامە خورێ تەعدا ئەکرێ لە سایەق، بە چاو خۆمان بینیومانە تەعدا کراوە لە سایەق. لەسەر چی؟ لەسەر ئەوی تو موادێکت بار کردووە، کابرا ئەڵێ شیش لێدا، ئەبێتە دەنگە دەنگە، وەڵێ لێی نادەم، وەڵێ من لێدەم ڕای ناگرم، ئەبێتە هەرا. لێرە بە هەموو شێوەیەک پارە ئەخورێت بۆ باری قاچاخ. یەکەم نەفەر ئەمانەن کە پارەکە وەرەگرن و ئینجا داخل شارێکەن.